کەیوان مەعرومی زۆر لەگەڵ هونەرمەند سورە مەعروم بەدیار دەکەوت بەڵام ئێستاکە نابیندرێت و هۆکارەکەی فەرموو. سەرەتا سڵاو ڕێز لەو پیاوە لەو برایە. کاکە سورە یەک لە هونەرمەندەکانی یەک لە ئوستازەکانی شاری هەولێرمان و بە شانازیەوە هیچ شتێک نییە ئێمە لە بەینی ئێمە بی بە ناوی ناخۆش تەنها ئەوەیە بەهۆی زروفی ژیانە کە ڕەنگە کەمتر بە دیار بکەوین و لێرەشەوە ڕێز و سڵاوم لە بۆی هەیە برای منە. لێرەوە ڕێز و خۆشەویستیمان لە هونەرمەندی خۆشەویست کاکە سورە مەعروم و هونەرمەندانی شاری هەولێر و هەموو شارەکان لێرەوە ڕێز و خۆشەویستمان هەیە. کەیوان مەعرومی زۆر بە دیار دەکەوێت بە جلی ڕەش. ڕاست دەکەی بەو بۆنەوەیەوە برایەکمان هەیە مامە زانیاری کوردی ئەو عازف ئۆرجی شاری هەولێرە ڕۆژێکیان دانیشتنم هەبوو لەلای ئەو کە چووم بینی بە قەمیسێکی ڕەش بووم وتی ئامۆژگارێکت دەکەم وەک برایەکی گەورە دایم قسەی مامە زانیار لەسەر سەرم دانایە و دایم گوێڕایەڵی قسەکانی بوومە وتی کەمێک واز لە ژیانی خۆت بینە لەبەر خەرک و جمور و بینەرانت کەمەک ڕەشاتی ئەو لەو ڕۆژەوە لەوانەیە هەندێک دانیشتنم کردبیتن بە جلی ڕەش نەببم بەڵام زۆربەی هەرە زۆری کاتەکان جلی ڕەشم لەبەر بووە و گونجایە لەگەڵ ژیانی من. بەڵێ هیوادارین هەموو ساتەوەختێکت خۆشی بێت ئیشەڵا. کەیوان مەعروم هاوڕێیەکت هەبوو تا ماوەیەک پێش ئێستا هەموو شتێکرد کرد بۆ پێگەیاندنی ئەو بەڵام هۆکارەکەی چیە ئێستا تۆ لێی عادز بووی و لێی توڕەی؟ ڕاستە و وەک خۆتت هاوڕێ بوو و لە جێی برام دانابوو بەڵام زۆر شت هەبوو من باسی ناکەم هیچ ئەسلەکی چونکە ئەو بە خۆی باشتر ژیانی خۆی دەزانێت بەڵام دەوروبەرە کاتیەکەی خۆی دەوروبەرێک کە بڕوا بە قسە دەوروبەری خۆی بکا ژیانی خۆی پێشکەش بە خۆی ژیانی خۆم پێشکەش بە خۆم بە باش و بە خراپ. لە ناسینی پەشیمانی کاک کەیوان؟ زۆر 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 پەشیمانم چونکە ڕەنگە خراپەکانی بەس نەبن ڕەنگە نامەردیەکانی بەس نەبن بەڵام پەشیمانم لە ناسینی گەر زەمەن دووبارە ببتەوە قەت قەت هاوڕێیەتی ئەو جۆرە کەسانە بە هیچ شێوەیەک قبوڵ ناکەم. بەڵێ هیوای سەرکەوتنت بۆ دەخوازین و هەر لەش ساغ بی ئیشەڵا. کەیوان مەعروم لە نێوان دوو هونەرمەند کامیان هەڵدەبژێری ئامانج یاغی یان کیسڕا دێوانە؟ ئامانج یاخی. دەتوانی گۆرانێکی کاک ئامانج یاغیمان پێشکەش بکەی؟ بە چاوان. فەرموو. بە یادی مام سەید ئەو ئوستادە گەورە پێشکەش بە هەوادارانی ئەزیزم پێشکەش بە مامە چێخوای تاقانە برای گەورەم. ئای لە دەست دۆستی بێ وەفا وەختێ خەم دادڕم بۆیە زۆر زۆر ناچارم ئەگەڵ سەوتم هەڵبڕم بڵێم بە بێ وەفایان کە چەند لێوە پڕم ژینم دانا لەسەرتان لە عاڵاتا زۆر شڕم خۆزگە دەبووم بە مەلێک تا لە ئاسمان هەڵفڕم فرمێشکی بێ وەفایی لە چاوی خۆم دەسڕم ئەمنیش وەکو کێخوامان لە دۆستەکانم پڕم. گلەیی زۆرم بۆ دێ من لە لای هاوڵاتیان هەیە دەپرسێ دەڵێ بۆ وایە ژیانی کەیوان نازانن چەند دڵ پڕم من لە ئاستی نامەردان هەموو کات داوا دەکەم لە خوای گەورە و لە یەزدان خوایە قەت قەت وا نەکەی موعتاز بم بە نامەردان ئەو کێ خوایە لێرەیە برا گەورەیە بۆ کەیوان هەتا ڕۆژی مردنیێ دەرناچم من لە فەرمان. تۆ هەمیشە بۆ منی باس ناکەم ڕابردووی تۆ هیچ شتێک نایەنمە چاو ڕابردوو ژیانی تۆ من بە دڵ خۆشم دەوێ بۆ منیشی یار ئەتۆ ئێستاش منیان خۆش دەوێ. تۆ تۆش ئەوەندە بێوەفای تەنیام مەیەڵە و مەڕۆ ئەوەندە خۆشم دەوێی هێندە عاشقم بە تۆ وا مەکە لە تەنیاییت من بژیم بێ هۆکار و هۆ وا مەکە بە تەنیاییت بژیم بێ هۆکار و هۆ سڵاو بێتن لە مەندە ئەو گۆرانیە جا بۆ تۆ جا پەیجی بەندی کوردی یەکەمە لە دونیای تۆ. کاکە جێخوا تاقانە سڵاو بێ لە مەردی تۆ ئۆیە زۆرم خۆش دەوێ ئەمڕۆ هاتوم لەگەڵ تۆ مامە جێخوای تاقانە هەزار سڵاو بێ لە تۆ ئەو سیانە دۆستمە سەد سڵاو بێ لە کامۆ. باشە کەیوان مەعروم لەگەڵ چ ئۆرگ ژەنێکدا مورتاحە؟ وەڵا کێشەم لەگەڵ هیچ ئۆرگ ژەنێک نییە هەموو لایەک برای منن و ئەمڕۆ میوانی مامە شەیدای عەبدولڕەحمانینە کە ئۆڕگژەنێکی زۆر زۆر لێهاتووی ئەم شارەیە و زۆربەی هەرە زۆری دانیشتەکانم لای مامە زانیار بووە بەڵام مامە زانیار حادەتەکەی وایە بە گەرما کەمێک تێک دەچێت و درەنگ ستۆدیۆیەکەی دەکاتەوە مامە شەیداش ئۆڕگژەنێکی هەرە باشە و ئەو دوو ئوستازە زیاتر لەگەڵ دوویان مورتاحم. هیوامان لەش ساغیتە ئیشەڵا. لە دانیشتنێک دەرکەوتی لەگەڵ فەرمان بێلانە دەڵێ هەستەوە مەبەستی فەرمان بێلانە چ بوو لەم دانیشتنە؟ سەرەتا سڵاو ڕێز بۆ هونەرمەندە مامە فەرمان هیچ مەبەستێکی نەبووە منیش هیچ مەبەستێکم نەبووە بەڵام هەموو پەنجەکانی دەست وەک یەک نینە لەگەڵ ڕێزم هیچ شتێکیشی شاراوەش نییە. هیچ شتێکی شاراوە نییە بەڵام زۆرترین دەنگدانەوەشی هەبوو لە فەیسبووک و لە تیکتۆک و لە تۆڕە کۆمەڵایەتیەکان. ڕاست دەکەی بزەبت دەنگدانەوەیەکی زۆری هەبوو بەڵام زۆرێک بە هەڵە تێگەیشتبوون کە فەرمان بە من دەڵێ هەستەوە من ڕێزم بۆ ئەو پیاوە هەیە ئەو پیاوە مەردایەتی خۆی نواندووە بەرامبەر بە من کە لە حاڵەتێکدا بوومە باوکم ئەوکاتی لێرەوە دەستی ماچ دەکەم باری تەندروستی ناساغ بوو فەرمان پشتگیرێکی تەواوی منی کرد و لێرەشەوە هیچ شتێک نییە تەنها خۆشەویستی و برایەتی نەبی بۆ شتەکە ئێستا باوە ینی سەردەمیە ئەو شتانە شەر دەبی مامە مەندە. هاوکاری کەیوان مەحرومی کێیە؟ لایەنی مادی هیچ کەسێک بەڵام لایەنی مەعنەوی لایەنی پشتگیری کوێخوا تاقانە برای من کە لێرانەیە و کامۆسیانیش هەر برای مەیە و کاکە ڕێکخەر و ڕزگار سایلۆ و کۆمەڵێک دۆستی خۆشەویست کە لەوانەیە ئێستا لەو کاتەدا ناوەکانیان نەتانم هەمووی بڵێم بەڵام بە پلەی یەکەم ئەو برایانە. سەرکەوتوو بی ئیشەڵا. کەیوان مەعروم دانیشتنێکی لەگەڵ هونەرمەندی خۆشەویست هەڤاڵ چەمچەماڵی کرد پێنج ڕۆژ پێش ئێستا لە دانیشتنەکەدا تۆنت لەسەر برندەکەی و هەڤاڵ چەمچەماڵی گلەیی وەت لێ دەکا دەڵێ دەنگی لاقتەی کز بووە. کز کراوە و هۆکارەکە چیە و فەرموو. ڕاستە من لەگەڵ ئەو برایە کاک هەڤاڵ چەمچەماڵی شتێک لە بەینمان نیە هونەرمەندێکی ئازیزە برای منە خۆشەویستە دانیشتەکەمان ئەوە بوو کە دوو قۆڵی بوو جوابدانەوە بۆ شتەکە ئەوە دانیشتنەکە ماوە من تۆن بە هیچ نەوعەکی برێن ناکەم قەدری مێوانم دایم لەکن هەبووە و کە ئەو پرسیارەشی کردیە مامە هەڤاڵ بە پرسیار کردی یانی وتی ئایا کە سەوت و ئەدای لاقیتەکەی من لاقیتەی هەوایی لاقیتەی هەوایی لەگەر wire دایمەن لاقیتە هەواییەکە سەوت و ئەدای زیاترە لە بە wire و شتەکە وابوو لاقیتەکەی من بووە هەوایی و ئەگەر نا مامە هەڤاڵ برای منە و لێرەوە عورمەتم لۆی پێش ئەوەی بێمە ئەم بەرنامەیە قسەمان دەکرد و چاوی هەموو هەوادارانیشی ماچ دەکەم ئەزیزی منە برایەکی خۆشەویستە. سڵاو و ڕێزمان هەیە لە بۆ هونەرمەندی خۆشەویست هەڤاڵ چەمچەماڵی. گۆرانیەکی ئەحمەد خەلیل هەیە دەڵێت ئەو دابڕانەی ڕوویدا. ئەو دابڕانەی کە ڕوویدا. ئازیز لە نێوانمانا مەڵێ بێ وەفایە زەمانە دونیا بێ وەفا نییە داڵ مەگرە بانە دونیا بێ وەفا نەک زەمانە. کەیوان مەعروم چی هەیە بۆ دایک و باوکی کە ئێستاکە لەم بەرنامە جوانەوە گوێیان لەمەیە؟ دەستی باوکم و دەستی دایکم ماچ دەکەم ئەمن بەوانەوە جوانم هەتا ئەو تەمەنە منیان هێناوە ان شاء اللە خوا قەت ئەوانم لێ ناستێنی و خۆشم دێن و بە دنیایان نادەم. هیوامان تەمەن درێژی و ئیشەڵا بەختەوەر دەبن.